هەڵمەتی نیشتیمانی بەرەنگاربوونەوەی توندوتیژی ژنان کە حکوومەتی هەرێمی کوردستان پێی هەڵەسێ، ئەم هەڵمەتە لەو شانزە ڕۆژەیە بۆ بیرهێنانەوەیە، بۆ هۆشیارکردنەوەیە، بۆ تەئکیدکردنەوەیە لەسەر ئەوەی کە ژنان ئەبێ زیاتر هەوڵ بەن و حکوومەت زیاتر کار بکا بۆ ژنان و لەم ماوەیەدا خۆی تۆ ئەگەر بتەوێ ئەبێ لە بە درێژایی ساڵەکە کار بکەی، بە درێژایی ساڵەکە تێکۆشان بکەی تاکو بگەی بەو پلە و پۆستانە. یەکێک لەو شتە گرنگانەی کە لەم هەڵمەتە نیشتیمانیانە هەیە ئەوەیە کە تۆ لە هەر مشارەکەیەکی باس لە مشارەکاتی سیاسی ژن لە کارگێڕی و ئیداری و ئەحزابی سیاسیەکان ئەکا کە ئەمە بۆ خۆی کۆمەڵێک ڕاسپاردە و سەرنج و تێبینی ئەکرێ دوای ئەدرێ بە لایەنی پەیوەندیدار، دواجار لایەنی پەیوەندیدار ناچارە بێ ئیش لەسەر ئەم بابەتانە بکا. ئێستا ئێمە گەر بە بروار بە ساڵەکانی تر پێشوو سەیر بکەین سەیرەکەین ژنان باشە قۆناغیان بڕیوە بەس ئەو قۆناغان لە ئاستی تموحی ئێمەیان نیە، چونکە گەر بێت و سەیری کۆمەڵگە بکەین ئەبێ ژنان پۆست و پلەی باڵای زیاتریان هەبێ، ئەبێ ژنان دەرفەتی زیاتریان پێ بڕەخسێ. ئێمەی ژنان لەگەڵ ئەوەین کە یەکسانی باڵانسی جێندەری لە ئەحزابە سیاسیەکان، لە فەرمانکانی حکوومەت، لە پۆستە ئیداریەکان، لە سەرۆکایەتیەکانا هەبێ بۆ ئەوەی ژنیش بتوانێ مشارەکاتی سیاسی خۆی هەبێ، نەکو بێ ئەدواری ژن دابەش بکەی لە کۆمەڵگەیا. ئێمە نامانەوێ ژن تەنها مەهامەکەی چێژلێنان و بەرنامەیەکی هونەری و بەرنامەیەکی تەرفیهیاتی کۆمەڵایەتی و بۆ دڵخۆشکردنی خەڵک بێ، بەڵام ئەرکە قورسەکانیش وەکو مشارەکاتی سیاسی و مفاوەزات و بودجە و ئیداریاتی گەورە و مفاوەزات و سەردانی وڵاتان بخرێتە سەر شانی پیاوان. نا، ئێمە ئەمانەوێ ئەم بابەتە ڕاست بکرێتەوە، ئەم فکرە کۆمەڵایەتیە چاک بکرێ، ئەم لێکتێگەیشتنە هەڵەیەی کە هەیە ناو کۆمەڵگەیان ڕاست بکرێتەوە، ژنانیش ئەتوانن وەکو پیاوان لە مشارەکەی سیاسیا هەبن، پیاوێکیش ئەتوانێ بەرنامەی چێشتلێنانی هەبێ، یانی نابێ تۆ بێی کۆمەڵگە دابەش بکەی، نابێ تۆ بینی ژن وەکو کاڵایەک سێر بکەی لە ڕیکلام و لە کۆمەڵێ شتا بەکاری بێنی، بۆیە ئەبێ ژنیش پێگەی خۆی هەبێ، ئیشی لەسەر بکرێ و ئیشیش لەسەر پیاوان بکرێ. ئەم هەڵمەتە تەنها من لەگەڵ ئەوە نیم تەنها بۆ ژنان بێ، من لەگەڵ ئەوەیام کە بۆ هۆشیاری پیاوان و هۆشیاری کۆمەڵگەی تێدا بێ، بۆی کۆمەڵگە ئەو ئەفکارە بگۆڕێت و ئیش لەسەر ئەو گۆڕانە جێندەریە کۆمەڵایەتیە بکا کە هەمانە. دووش، ئێمە لەم هەڵمەتەیا داواکارین لەوەی کە حکوومەت چۆن کۆتای داناوە بۆ پەڕلەمان دەبێت ئەوەنە ژن لە پەرلەمان بن پێویستە بۆ فەرمانگەکان و بۆ وەزارەت و بۆ پۆستە باڵاکانی تریش دابنێت تاکو ژنان زیاتر بچنە پێشەوە. خاڵێکی تر کە ئێمە گرنگە ئیشی لەسەر بکەین، ئێمە و ژنان لەگەڵ ئەوان نین ژنێک بهێنرێتە پێشەوە و پێگەی پێ بدرێت تەنها لەبەر ژن بوونی، نا، ئێمە لەگەڵ ئەواین کە ئەو ژنەی چالاک و توانای هەیە لەگەڵ کەسێکی ترا لە مشارەکەی سیاسیا قەدری لێ نەکرێ، بهێنرێتە پێشەوە ڕێگرییەکانی بەردەمی لاببرێ، بۆیە هیوادارین لە ئایندەیەکی نزیکا ژن ببینین پارێزگار بێ، ژن ببینین سەرۆکی ئەنجومەنی وەزیران بێ، سەرۆکی هەرێم بێ، یەعنی هیچ لەم پلەو پۆستانە یەعنی شتێکی زەحمەت نییە و هیوادارین ئاسانکاری بکرێت تاکو ژنانیش بتوانن مشارەکە بکەن. دیارە لە میانەی چالاکیەکانی شانزە ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ژنان چەندان چالاکی جۆراوجۆر لەلایەن ڕێکخراوەکان و فەرمانگە فەرمیەکانی حکوومەتی هەرێمەوە بۆ پێی کە هەڵمەتێکی نیشتیمانیە و بۆتە کللتورێک کە ساڵانە ئەم چالاکیانە ئەکرێت. دیارە ئەمڕۆش لە پارێزگای هەڵەبجە وا بڕیارە چالاکیەک بەڕێوە بچێت دەربارەی ڕۆڵ و پێگەی سیاسی مەدەنی ژن بەشداریکردنی لە پێگەی سیاسیە کە ئایا ئەمە چەندێک گرنگی هەیە و چەندێک ڕۆڵی هەیە لە بەرەوپێشچوونی دۆزی ژنان و هەروەها کاریگەری هەیە لەسەر زیاتر هۆشیارکردنەوەی ژنان و زیاتر بەرەوپێشچوونیان و دروستکردنی پێگەیەکی ژنان، چونکە هەموو چالاکیەکان جەخت لەسەر ئەوە کەنەوە کە پێویستە ژنانیش بە یەکسانی بەبێوەی هیچ جیاوازیەکی جێندەری هەبێت بەرەوپێشچوونیان هەبێت، ڕۆڵیان هەبێت، بەشداری سیاسیان هەبێت، هەروەها بەشداری سەرجەم چالاکیە مەدەنی و سیاسی و کۆمەڵایەتیەکانیان هەبێت. ئەمەش ڕۆڵی سەرەکی ئەم یاسایانە و ئەو ڕێنماییانە و ئەو هەموو چالاکیان و ئەو ڕێکخراوانەی کە لە بواری ژنانە ئیشەکەن ئەوەیە کە ژنان بێنە پێشەوە و بەشداری یەکسانیان هەبێت بە هاوبەشی لەگەڵ پیاوانە بتوانن ئەو کۆمەڵگەی کە تیایا ئەژین بیبەن بەڕێوە و هیچ جیاوازیەکی جێندەری بوونی نەبێت لە شوێنێکا پیاوان زیاتر لە پێشەوە بن زیاتر ڕۆڵیان هەبێت زیاتر بەشداریان هەبێت. و ژنانیش بە پێچەوانەوە. بۆیە ئەم ڕێکخراوانە و ئەم یاسایانە و ئەم ڕێنماییانە و ئەم یاسا نێودەوڵەتیانە کە دەرەچێت هەدەفی سەرەکیان ئەوەیە کە هاتنە پێشەوەی ژنان زیاتر بکەن، بەشداریان زیاتر بکەن کە بە هاوبەشی و بەبێ ئەوەی کە جیاوازیان بکرێت لەسەر ئەساسی جێندەری بتوانن بەرەوپێشچوونیان هەبێت.